حالم بپرسە ژیان پێی داڕیاوە مەڵێ چۆنی ئەوەی هات بەسرم داڕشاوە نێو دڵم وەکو ماستی کۆنترشاوە پشتیان نەگرتم بەڵام کاریگەر نەکشاوە دایکم خودا خودای بوو بەڵام کەیفم سازە پەلەت نەبێ ڕۆژێ دادێ بڵێن کاریگەر تاسە بڵێن مووی سەری وەریوە یەستا کە چەڵە دەرد منی لە عەرزدا کولێت داچە بڵا دەجارێک بڵێ دڵم لەگەڵ دڵت شەریکە بە محەممەد ئەڵمستەفا ڕۆژیشم تاریکە لەسەر ڕێگامە هەموو کاتم قەدەر و بەڵا دۆستەر باس کرد برینە من نێو دڵم تە خەڵا دووکەڵ دێت و دەڕوا مێشکم خەفڵ و قەپاتە لێرە بڵی برسیمە تێت هەڵەکەن تەماتە مەڵێ چۆنی ژیان لێی مردوم ڕووناکی تەنیا خۆشیت ئەوەیە دوو سێ ساڵە پاکی لێرە دڵسرەوان بۆئێمە ئاواتە بۆی فشارت بێتەوە سرێ خۆ لەو نەباتە جومانە لێرە خوێن دەگرین هەورەکانی ژەوەندەم سیگار کێشاوە بوون بە قامی شکایە مەڵێ قسەکان هەڵیت و پڵیتە لێرە چاو لە جوانی کردن بکڕینی بلیتە فەقیری چەندت لێداغدارم ژیان حکمی ئەعدامیدە من لەسەر دارم وەکو داڵم ئەیان هێژدە هیچ کۆهەڵیشم وەکو بابم پیرم لەبێ دەستەوەش نۆلاریشم مەڵێ چۆنی مەڵێ کاریگەر قڕیسە لێرە دەوڵەمەند فەقیری پێم پیسە دەڵێن نیەتی تێڵ دەبوو مردن باشە دیسە لێی دەدەم بابڵێن سەرباسکم سەد قاشە مەپرسە لە حاڵم حاڵم ژیراوە بەدیتنی من پردی میراوە ژیانی من دێمە هی تۆ براوە لە حاڵم مەپرسە هیچ شتێک نەگۆڕاوە مەپرسە لە حاڵم حاڵم ژیراوە بەدیتنی من پردی میراوە ژیانی من دێمە هی تۆ براوە لە حاڵم مەپرسە هیچ شتێک نەگۆڕاوە باش نیم بۆ کرێخان و دامان وەکو شێت بلێاتۆ پێم دەڵێن تاو تاوم دەڵێن بۆ جارێک دەگری جارێک پێدەکەنی لەبەر کرێخان و وازنەی دەستی ژنەکەت دادەکەنی لەبێ بیفرۆشی بۆ پەرۆشی بیفرۆشە دەنا شەڕەکانت لە دەرێن لێرە داڵ بەستراوە شقەرەکان دەفڕێن من لە بنەماڵەیەکی فەقیردا گەورە بووم ڕەپم کوت لە داخی یاد و چۆ نەبوونی و تەخوکوت ژیانی ئێمە لێرە خۆم مەبرەیە تاڵە وەڵا کاکە وەکو کە کرەیە لە چی دەپرسی خەوتنی دایکم شەوانە بە قورسی ئێشە دەڵێ بۆ قەدیم شیاکەی پێژا پەنام بۆ هەر چۆبر کوتیان چارەنووسە دیسان فرمێس کاتە خوارێ کاغەز قوسا من خۆشەویستەکەم بەجێ هێشتم لەبەر فەقیری دەیکوت دایکت بەخێوت دەکاوە لێداری تیری لە حاڵم بپرسە قەڕم مات لە برسە ئەوەی ژیانم ئیتی دوور کەوتەوە ترسا لە حاڵم بپرسە ئاواتە خوازی خۆشی وین نەماندی پێیان کتم ڕۆڵە ڕیشەکەیان خراپ چەقاندی ڕیشەکەیان خراپ چەقاندی حاڵم مەپرسە